دەڤەری پشدەر باوەشی بۆ شەهیدێکی تری قارەمان کردەوە و پێشمەرگەیەکی تری قارەمانی ئەم دەڤەرە لە پێناو نیشتیمانەکەیدا گەیشت بە دواپلی شانازی و نەمری و لە ڕێڕەسمێکی تایبەتیشدا لە ناحیەی هەڵشۆ تەرمی شەهید خدر ئیبراهیم حەمە ئیبراهیم بە خاک سپێدرا. زۆر بەداخەوە ئەمڕۆ بەرەبەیان چەتەکانی داعاش بمبێکی چێنراویاندا نابوو لەسەر ڕێگای هێزەکانمان لە سنووری حەمرین. تەقیەوە بە هێزی پێشمەرگەدا و بووە بەهۆی شەهید بوونی پێشمەرگەی قارەمان خدر ئیبراهیم حەمە ئیبراهیم و بریندربوونی دوو پێشمەرگەی ترمان بەناوی هاوکار لوقمان بەگ و خالید سێوەدین. دیارە چەتەکانی داعاش ئێستا تواناو هێزی ئەوەیان نماوە کە ڕوبەڕووی هێزی پێشمەرگە ببن یاخود شەڕی جەبهەیی بکەن. پەنایان بردووە بۆ کارە قێزەون و ئەوانە بە ڕێگای تەخریب و بە ڕێگای تەقانەوەی بۆم دەیانەوێ زیان بگەێنن بە هێزی پێشمەرگا. بەداخەوە ئەم ڕۆکە ڕۆڵەیەکی تری قارەمانی ناحەی هەڵشۆ و دەڤەری پشدەر لە کیسمان چوو لە دەسمان چوو شەهید خدر کە پێشمەرگەیەکی زۆر قارەمان دڵسۆس ئازالێ هاتوو. ئێمە بەردەوامی لەسەر چالەکی خۆمان و خەباتی خۆمان پێشمەرگای خۆمان و هەت ئاخی دڵپەتیخین ڕێبازەکەی ئەو بەنادەین. دەڤەری پشدەر هەمیشە لانەی شۆڕش و کورداتی بوو بە درێژایی شۆڕشەیەک لە دواییەکانی کورد. ئەم دەڤەرە خاوەن هەزاران شەهیدە لە پێناو کوردستاندا. لە سەرەتاکانی جەنگی داعشیشەوە تاوەکو ئێستا دەڤەری پشدەر 55 پێشمەرگەی بەخشیوە بە کوردستان و لە ئێستاشدا بە هەزاران پێشمەرگەی تری ئەم سنوورە لە دوایین سنگەرەکانی پارێزگاری لە خاکی پیرۆزی کوردستان. ناوی ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە ئاسەری خۆشی خۆمان ئاراستەی بنەماڵەی شەهید کاخەدر دەکەین. بەڕاستی داخێکی زۆرە بۆ ئێمە سەرباززی نۆکو نەهایی ئەڵشۆ بۆ ئەمە دووبارە سەر خۆشی خۆمان لە خۆمان و لە ماڵی کاخەدر دەکەین. بەداخەوە کاخەدر هەر خۆی پێشمەرگە نەبوو، دووکوڕی پێشمەرگەیە و چوار براژی پێشمەرگەیە و تا ئێستاش ئەوان بەردەوامن. دیارە ئێمە ئەمڕۆ لە دەڤەری پشدەر جارێکی تر پیشوازیمان کرد لە شەهیدێکی قارەمان کە خەڵکی گوندی هەڵشۆی سەربەرزە. دیارە ئەو منتیقای بۆ خۆتان دەزانن دەڤەری پشدەر وەکو چۆن دەتوانین بڵێن ماڵێک کە لە شەهیدان کە خاوەنی چەندین شەهیدە بە تایبەتی ئەو سنووری ئەو گوندە سەربەرزانە کە لەو شەڕەشدا زیاتر کە سنووری پشدەر زیاتر لە 70 شەهیدی داوە ناو شاری قەڵازێ و کە ئەوانی نیشتەجی ئێران 55 شەهیدی قارەمانیان بەخشیوە گوندی سەربەرزی هەڵشوی قارەمانیش خاوەنی پێنج شەهیدە لە شەڕی داعش بێزگەلەوەی کە لە خەباتی بزوتنەوە ڕزگاری خوازی گەلەکەماندا خاوەنی چەندین شەهیدی ترە. شەهید خدر ئیبراهیم حەمە ئیبراهیم لە ساڵی 1971 لەدایک بووە و لە ساڵی 1991 ەوە چەکی بەرگری کردووتە شانی لە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستاندا دەستی بە خەبات کردووە. شەهید خدر بە درێژایی 26 ساڵی پێشمەرگایەتی چەندین ئەرکی پێسپێدراوە و لە سەرەتاکانی جەنگی داعشیشەوە لە سەنگەرەکانی پێشەوەی پارێزگاری بووە لە خاکی پیرۆزی کوردستان و دوازارش لە ڕۆژی 5 ئەیلولی 2017 لە سنووری حەمرین گەیشت بە کاروانی نەمران. لە ئێستاشدا شەهید خدر دوو کوڕ و چوار برای تری لە سەنگەرەکانی پێشەوەی پارێزگارین لە نیشتیمان. هونەر ڕەسوڵ، گەلی کوردستان، ناحیەی هەڵشۆ.